سرتا پیروز بای لە بەستنی کۆنگرە لە ڕێکخراوی ڕووناكی یەکەم بۆ قورئان و فێرکردن و پەروەردەکردن. طبعا ڕێکخراوی ڕووناكی ئەوەی لەو کاتەوە کە دروست بووە هەتا ئێستا خزمەتێکی باشی کردووە. من خۆم یەکێکم لەوانەی کە لە ڕێکخراوی ڕووناكی ئیجازەی قیرئان وەرگرتووە کە چەند ساڵێک لەمەو پێش بووە. جێگەی دەستی مامۆسایان دیارە بەڕاستی لە بنکەکانە ئەچی ماشەڵڵا پڕە لە قوتابی لە گەورە بۆ پچووکتیایەتی لە هەموو تەمەنەکان تیایەتی کە ئەمە جێگەی دەستخۆشیە کە ئەمڕۆ گرنگیدان بە قورئان، گرنگیدانە بە ژیان، گرنگیدانە بە ڕۆح، گرنگیدانە بە بەرنامە و دەستوری پەروەردگار، گرنگیدانە بە چاکڕۆشتن و بەختەوەربوون لە دنیا و لە قیامەتا کە ئەم ڕێکخراوە بە ڕێزانە کە یەکێک لەو نمونەکان ڕێکخراوی ڕووناكیە کە ئەم کارە گەورە و پیرۆزیان گرتووەتە ئەستۆ. ئەو شتە دیاری کە ڕێکخراوی ڕووناكی زۆر کردوویەتی کە تۆ لەبەر چاوتە کە زۆر جێی دەستخۆشی لای تۆ چییە زۆر دیار بێت؟ طبعا من خۆم وەکو هەم خوێندکارێکە لەوێ بووم و هەم ئێستاش کە وەکو مامۆسایەک لەوێم گرنگی بە پەروەردە زیاتر ئەدا، یعنی لەگەڵ قورئانەکە دەرزی پەروەردەیشی هەیە. ئێستا هەفتانە مەسەلەن دەرزی تەفسیر هەیە لە ناو ڕێکخراوی ڕووناكی، دەرزی فقه هەیە، دەرزی سیرە هەیە کە ئەوانە لەوە چێ لە شوێنی کە کەمتر بێ هەر زیاتر گرنگیدانی قورئانەکەی. بەڵام ڕێکخراوی ڕووناكی لەم زەمەنە کە مایە توانیوەتی ئەو مەجالێش گرنگیەکی باشی پێ بدا و ئەو پرۆژانەی کە هەر ئەو پرۆژانەی کە دایان ئەنێ بۆ هاوینە یا بۆ مثلا کورد خیانەکان یا درێژ خیانەکان لە هەموو یانە پرۆژەی پەروەردەکردنی تیایە کە ئەوە بۆ تاگ ئێستا زۆر زەرورە، چونکە وەکو ئەوترێ لە کردارە ئایەتی لە قورئان هەبێ باشتر لەوەی قورئان لە ناو جانکتاکەتا بێت و لێی تێنەگەیت. بۆیە ئێمە بەڕاستی پێویستمانە بە تێگەیاندنی خەڵکە بۆ قورئان، بۆ مانەکانی قورئان، بۆ بەرجەستەکردنی قورئان، بۆ ژیان لەگەڵ قورئانە تا ئەوەی کەواتەنها تیلاوە بێت و بخوێنێت و لێی تێنەگا باسی چی ئەکات.